پرۆژەی بەشداریپێکردنی کۆمەڵگا لە گرفتە تەندروستییەکان، ئێمە پێشتر پرۆژەیەکی لەو شێوەمان هەبوو کە لەگەڵ کۆمەڵگا، زۆرێک لە کۆمەڵگا بەشداری دەکرد لە پرسەکاندا. ئێستا بەڕاستی ئێوەی ڕاگەیەنکار پێمان وایە فیئەیەکی چالاک و تەواوێک لە پرسەکان لەلاتان کە کەڵەکە بووە بۆ بە پرسیار لەلاتان، بۆیە ئێمە ویستمان بەڕاستی یەکێک لەو دەستەیە کە بەشداری پێ دەکەین ڕاگەیانکارەکان بن. کە ئێمە ئەگەر خوا نەخواستە شەپۆلێکی کەی کۆرۆنا بێت، ئەوە دڵنیاین لەوەی کە کاریگەریەکی زۆر خراپ لەسەر تاکی کۆمەڵگای ئێمە دروست دەکات، ئەوانەی بە تایبەت کە ڤاکسینیان وەرنەگرتووە. حامد قادر، بەڕێوەبەری پاراستنی تەندروستی، لێرە کۆبوونەتەوە بە مەبەستی پێشکەشکردنی سمینارێک بۆ ڕاگەیەنکارەکان. مەبەست لەم سمینارە ئەوەیە کە بەشداری پێکردنی کۆمەڵگا لە پرسە تەندروستیەکان. دیارە ئەم پرۆسەیە و یاخود ئەم پرۆژەیە یونیسێف پێی هەڵساوە لە سنووری پارێزگای سلێمانی، تەنها بۆ سنووری پارێزگای سلێمانیە. مەبەست لەم پرۆژەیە ئەوەیە کە داتای کوتان کەمە لەم سنوورە و هەروەها ساڵانە چەند جارێک کۆلێرا، واتە نەخۆشی سکچوون و ڕشانەوە، لە سنووری ئێمە سەر هەڵدەدا، وایە ئەگەری سەر هەڵدانی هەیە. ئێمە دەمانەوێت بزانین هۆکارەکان بۆچی دەگەڕێتەوە، بۆیە یەکێک لەو فیئانەوە یاخود یەکێک لەم دەستانەی کە بەشداریمان پێکردووە ڕاگەیانکارەکانن. تا ئێستا ڕاگەیانکارەکان پرسیاریان لە خەڵک ویان لە ئێمەی تەندروست کاری کاران کردووە کە هۆکار چییە. ئێمە دەمانەوێت بەشداری ئەوان بەشدار بن لەوەی کە وەکو چینی دەسەڵاتی چوارەم پێمان بڵێن لەو گەڕان و بەدواداچوونەی وە یاخود لەو کاتانی کە ئەوان هەمیشە لەناو کۆمەڵگادان هۆکارەکان بۆچی دەگەڕێنەوە. خەڵکی کە ئەوەیە کە ڕاگەیان چۆن وا بکرێت کە چۆن خەڵک هاندەین وە یا چۆن ئەو گرفتە تەندروستیانە لە ڕێگەی ڕاگەیانکارەکانەوە ئاسانکاری بۆ بکرێ وە یاخود گرفتەکان چارەسەر بکرێن. خاڵێکی کە ئەوەیە کە ئەوان زیاتر لە ناو کۆمەڵگان، چۆن ئەو پرسانە وە یاخود چۆن پرسیار بکەن ویان لەناو کۆمەڵگادا گوێ هەست بەچی دەکەن، گوێ ئەو کاتانەی کە گوێیان لە خەڵکەوەیە، گوێیان لە کۆمەڵگایە، چونکە کۆمەڵێک کێشە هەیە لەناو ئێمەدا لەوانەیە ئێمە دەرکی پێ نەکەین، کۆمەڵگا خۆی دەرکی پێ دەکات. بۆیە ڕاگەیانکار زیاتر لە ئێمە لەناو کۆمەڵگایە، بۆیە دەمانەوێت بەشداری بکەن. لە ساڵانی ڕابردوو دیارە ئێمە بەشداری پێکردنی کۆمەڵگا وەیا پرۆژەیەکی وامان هەبوو، سوودێکی زۆرمان لێبینی.